ئێستا سیستەمی نوێی جیهانی کە خۆی لە دادگای تاوانی نێودەوڵەتی دەبینێتەوە ئامرازێکی گرنگ و بەهادارە بۆ ڕێگرتن لە ئەنجامدانی تاوانی جینۆساید و تاواندش بە مرۆڤایەتی و تاوانی جەنگ و تاوانی دوژمنکاری و بەستاگەیاندنی بکرانی. بۆ ئەوەی عێراق لە عێراقی نوێدا تاوانی جینۆساید و تاوانی جەنگ و تاوانەکانی دژ بە مرۆڤایەتی و تاوانی دوژمنکاری دووبارە نەبێتەوە، پێویستە عێراق بۆ دڵنیاکردنەوەی خەڵکی کوردستان و کەمایەتی ئاینی و مەذهبیەکانی بە پەیمانامەی ڕۆماوە پەیوەست بێت و ببێتە ئەندامی دادگاکە. بۆ بیرهێنانەوەی هەموو لایەک عێراق لە بڕواری 15/2/2005 بەو ڕێککەوتنەوە پەیوەست بوو و بەڵام بێ هیچ ڕوونکردنەوەیەک لە دوای دوو هەفتە پاشگەز بووتەوە. لە یادی 17 ساڵەی بڕیاری پێکهێنانی دادگاکە و 13 ساڵەی دەستبەکاربوونی ئەو دادگایە داواکارین یەکەم حکومەتی هەرێمی کوردستان فشار بخاتە سەر حکومەتی ناوەندی بۆ ئەوەی پەیمانامەی ڕۆما واژوو بکات و ببێتە ئەندامی دادگای تاوانی نێودەوڵەتی، بۆ ئەوەی نیازپاکی خۆی لە ڕێگای پابەندبوونیەوە لە دادگاکە بۆ پێکهێنانی ئەم وڵاتە مەڵبەندی جینۆساید ڕابگەینێت کە دژ بە دووبارەبوونەوەی تاوانەکانی ڕابردووە کە بەسەر گەلەکەمان دەهاتووە، وەک هەڵەبجا، ئەنفال، بەرزانی، فەیلی، تەعبیر، شنگال، سمیل. دوو، داوا لە دەسەڵاتدارانی کورد دەکەین داواکاری بە ئەندامبوونی عێراق لە دادگای تاوانی نێودەوڵەتی بکەن یەکەم یەک لە داواکارەکانی خەڵکی کوردستان لە دانوستانەکانیان لەگەڵ حکومەتی ناوەندی بەغا لەگەڵ لایەنە عێراقیەکان و سازشی لەسەر نەکەن. سێ، حکومەتی هەرێمی کوردستان ئەو تۆمەتبارانەی هاوڵاتیانی کوردستان و تاوانی گەورەی نێونەتەوەیان ئەنجامداوە یان بەشداریان تێدا کردووە دادگایی بکات و ناویان بداتە پۆلیسی ئەنتەرپول بۆ دەستگیرکردنی هەڵاتووەکان، نمونە 258 تۆمەتباری ئەنفال. هەروەها حکومەتی هەرێمی کوردستان پێشوازی لە هیچ کەسێک نەکات لە هەرێمی کوردستان کە لەلایەن دادگای تاوانی نێودەوڵەتیەوە بانکرا بێت لە کاتی سەردانی کردنیان دەستگیریان بکات و تەسلیم بە دادگای ناوبرایان بکات. و نوێنەرایەتی کورد لە حکومەتی ناوەندی پێشوازی لە هیچ داواکراوێکی دادگای تاوانی نێودەوڵەتی نەکەن یاخود سەردانی وڵاتەکانیان نەکەن. هەروەها حکومەتی هەرێمی کوردستان ڕێگە نەدات بە هاتنی هیچ عێراقییەک بۆ کوردستان کە تاوانی نێونەتەوەیان ئەنجامدا بێت لە کاتی هاتنیاندا دادگاییان بکات.